ئایلاهی تۆ شایەدی لە حاڵی بێنازی من بە چاو نەمدی دڵسۆزێ تێبگا لە ڕازی من پیر بووم لە چاوەڕوانی هەر نات دڵخوازی من مەگەر خودای میهرەبان ئاسڵ کامرازی من لەبێ کەسی و تەنیایی یاخیە ڕێبازی من خوایە قاسیدی مەرگم کەی دێ بۆ دەربازی من خوایە قاسیدی مەرگم کەی دێ بۆ دەربازی من ئای وەسیەت دەکەم گەرمردم نەمام لە دنیای ڕۆشن دوای مەرجی من دڵخۆش بن قەت ڕەشم بۆ مەپۆشن خۆشی و شادی و پێکەنین هەمووی لێم فەرامۆشن سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵخۆشن بە ڕۆژ دۆستی ژیانیتن لە شەودا دڵفرۆشن بە ڕۆژ دۆستی ژیانیتن لە شەودا دڵفرۆشن زانی بەجێم دێڵی دەڕۆی بێ مەڵاوایی چیتر تۆ نەعبینمەوە هەتاکو ڕۆژی دوایی بۆ نەزانی لە دوای تۆ دەگرم گۆشەی تەنهایی هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی تازە خۆشی نەعبینم لە بۆ تاتایی بۆ نەزانی گیانەکەم سەختە دەردی جودایی نەفرەت بێ لە زەمانەی پڕدرۆ بێوەفایی دوورم لە خۆشی شاری دڵتەنگم لە خۆڕایی ئەحمەد بەریتانی لێ دەکەم پیرۆزبایی من ئەحمەدم خۆش دەوێ پێم نەڵێی لە خۆبایی بۆ سۆران سیروانیا هەر دەژین بە برایی لە خۆشی ئەو بڕوایی دەیڵێ وەکو سەفەوایی ئای تەمام نیایە بەو ژینەی بەشم غەم و کەسەرە ژیان مردنی تێدا عەبی شێتەیدا بەختایە وەرە خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێخایە بەرە شێوەک من لەو دنیای بێیار و قەلەندەرە خولایە شگوری تۆمە بۆ وایە و قەندەرە خەسەم بێ بەو خولایە پاشای گەشت بوونە وەرە بۆی کەس وەفای نییە دنیاداری بێبەرە هەر کەسێ لەو دنیای بێسایە و بێسێبەرە ئیشاڵە لە دنیای ئاسوودە و بەختایە وەرە ئەحمەد بەریتانی ئەو بۆ بەندی سەروەرە بەندی ئەمە ڕۆبنیە دانیشتێ و بەرامبەرە ئاگای لە کاروانی بێ زدیە و پێغەمبەرە بۆ هەڤاڵ محەممەدیە نەڵێ لێ بێ خەبەرەوە
لە دەستدام ژینە تاڵی یاخیمە بە ڕۆژی ڕوون خۆزگەمەوەی هەرنەوە و نەهاتۆتە ڕووی گەردون خوایە بۆ ئەم لێلەکە زەمانەی زاڵم و مەلعون وەک شێتانم لێ هاتیێ و کەوتم ناما و زەبوون هێندە لە خۆم بێزارم دەگریم پایە دڵ و دەروون شکری تۆمە ئیلاهی بە هەبوون و بەلنەبوون چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مریدون کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون ئەحمەد بەریتانی گەلێکی کردم مەمنون لەگەڵ کاکەژی کۆیە هەتا نادەم لە قانون بۆ ئەحمەد باڵەچی و هەرچی بۆ ئێرە هاتوون خوایە کۆتی چاوڕەشم نەژی داما و زەبوون هەیە وارودات بە ماڵم غەریب و قەلەندەرم ئەوەم مەعەوەی دوو ساڵە من لە تۆ بێخایبەرم بۆ دووری ئازیزانم دڵ پڕغەم و کەسەرم هەموو دەم لە یادی تۆم هەز ناکەم بەختایە وەرم بەسەر ڕوون نادێتە خوار فرمێسکم نەرم نەرم خودایە شکری تۆمەم بۆچی وایە قەدەرم سەرخی زەمانەی زاڵم بۆ وایە بەرامبەرم لە دوای کۆچی ژیانەکەم سوێن بەخوا و پێغەمبەرم حەز دەکەم سەر نێمەوە کەفن بکرێت تایبەرم کارزانی سەیلاوەی ئەو شۆ دەستە و نەزەرم ئەحمەد بەریتانی ڕێزی تۆ لە سەرسەرم شەرتا و هات بۆ دەڵێم سەدجار بڵێ ئافەرم بۆ هێ من مەسیفی ئەو زەوەی دەکەم گەرم بەندی ڕەوەند خالی دێم دانیشتایە بەرامبەرم بۆ ڕەوەند خالی دێم دانیشتایە بەرامبەرم ئای ژیان تا سەر نامێنێ دنیامان و نەمانە تاوێ بەڕوون پێ بکەنە وەلای نێ ئەو غەمانە قاقا و پێکەنینەکەت وەک سەمتور و کەمانە چاو و برۆ و برژانگت هەر خەریکی سەمانە دەڵێ بارود و پشکن ئەو زولف و پەرچەمانە با تاوێ دڵخۆش بژین وەفای نییە زەمانە ئەوەی لە دنیا خۆش بێ شادی و گاڵتە و گەمانە چێ دەڵێ یار دەمێنی ساڵش کە ئەو دەمانە بۆ ڕێباز بنیانیا ئەو کوڕە قارەمانە کاک سەروەری زێڕینگر وەلای نێ ئەو غەمانە بۆ ڕەوەند کاوانی بەندە دەستە فەرمەوانە ئای بەجێم مێڵە هەناسەم ناتوانم لێ جودابم دووری تۆ غەم و ژەعانم چۆن دڵت دێت تەنیابم گەر ساتێ تۆ لە یادکەم ڕوو ڕەشی لای خودابم وەفای تۆ لە یاد ناکەم هەتا لەسەر دنیابم بەڵێم بێ لێ دوور نابم هەتا ئەو کاتەی مابم سوندم خواردێت تا مردن بۆ تۆ دینگە و قەڵابم کاک ئەحمەد بەریتانی دەبێ لە خزمەتیابم بۆ سۆرە سیروانیا ژێر دێبێ بە حەبیبابم ساڵێک لە لای بڕوای بم بەخوای لێ وەڕز نابم بەخوای لێ عادز نابم
ئای بەجێم مێڵە هەناسم من ببێت تۆ تەنیامە وەفای تۆ لە یاد ناکەم هەتا لەسەر دنیامە هەموو دەم لە یادی تۆم دڵم پڕ دەرد و زامە ئەو کاتانەی لێم دووری دنیام لەلا بێتامە ئەوەی ئێمە لێک دەکا شێتە جێ لە نەفامە بەرامبەر بە گیانەکەم هەموو دەم بە وەفامە خۆشترین کاتی ژینمم کاتێ گیانەکەم لامە بۆ ڕابەرفی تەریا جێی ڕێز و احترامە کاگە ئەحمەد بەریتانی ئەو شۆی لە خزمەتدامە بۆ ئەمە ڕۆبنیە دەیناسم چەند بەسامە کاکاروانی شێروانی هەردەم کوشت و پەنامە بەندی هەڤەڵ محەممەدیە دەیناسم چەند بەسامە بۆ خاڵەژی کۆشە و سەدام دێ وەک ئوسامە و سەدام دێ وەک ئوسامە ئایدەم کوژن نەفسوتێنن شەیدە جوانی نەشمیلم خوعدەکا پێم ڕازی بێ با هەموو شتێ قایلم دڵدارم خۆشەویستم لە دەستی تۆ زەلیلم بەدڵ و گیان خۆشم دەوێ وا ئەمەکەم بقابیلم خوادەکا تۆ بۆ منبی لا هەموو شتێ تەکمیلم لە تاویش و جوانی تۆ بیری هات بەرەو پینم ژیان لێ تۆ زیندانە تێیدا سیر و دیلم لە زیندانی تەنهایم واز دەکەم قاتیلم لە مەیدانی هونەردا هەڵۆی شاخی قەندیلم لە بەند و لە گۆرانی هەر ئەوەیە دەلیلم بەعزێ کەس پێیان وایە بەسەر چووە مۆدیلم شێزێگام نەگرێتەوە بە چاوان من قایلم وەکو بەعزە خانندان هەد ناڵێم بێ بەدیلم ڕزگار بەریتانی واز نەکەی ڕەزیلم ئەحمەد بەریتانی فایەدار بێ خوایە دعنیش لای مقابیلم مەعدەم کۆتی لێرە بێم لە هەموو شتێک تەکمیلم ئای بە نەفرەت بی برادەر سندوڕ و درۆزنی لەسەر هیچ و خۆڕایی بۆچی بە من دوژمنی کاتی خۆشی لە لامی لە تەنگانەی لێمونی برادەر تۆ خاینی هەر قابل بە مریدنی پاش بلەم مەرخەریشی درۆ و بوختان کردنی هەر کەس خیانەتم لێ بکە دەبمە مار لە گەردنی یاخوا خۆشی نەبینی تا لە دنیای ڕۆشنی ئۆسکار بەریتانی ئەو شۆکا لە منونی کاگە ئەحمەدی باڵەکی خۆشحاڵم بە هاتنی بۆ هێ من مەسیفی بڕبڕی پشتی منی ئەو کارزانەی سەیداوەی پێشچێشە بەهێ منی بۆ ڕەوەند خالی دێم بۆ شوێر دەکەم دوژمنی بۆ شوێر دەکەم دوژمنی ئای دەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم دەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم دەیدەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم دەیدەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم
بەناو وەزار جوانان لەو بە تەنیا مەڵ بژاردی هیچیان وەک تۆ جوان نەبوون زۆرم چاوی بەخماردی بەدڵ و ژیان خۆشم ویستی دڵی خۆم پێ سپاردی پەیمانمدا جێم نێڵم هەزار سونت بۆ خواردی ماوەیەک هەن بۆ ڕاوی تەواوە ناسە ساردی پێم ناڵی بۆچی گۆڕای زید لە منی هەژاردی ئەو ڕۆژانم لەبیر چوو زوعبم لەبۆ دەناردی شەوانات مەژوانێ لایەگەڵم ڕادەبواردی سەردە لەسەر سوینگم بوو تەعاڵی گەرنم دەژماردی هیچیان وەک تۆ جوان نەبوون چەندم چاوی بەخماردی مەلا جامیدی بە قوربان لەگەڵ مەیدانی ئاردی ئەحمەد بەریتانی لەبۆی ناڵێم بە ساردی شەرتە نایڵێم بە ساردی زار ماشەڵا جوانەوە کارمان لای بێریاتی جوانی ئەوای تێدانیم شعریم نارە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەروەشی شوشەواتی کراس و کەوێی لێ جوانم دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم داعەدەنی شێ بەماتی هەر کە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بە عەدەب دەستە سەر بەردە تاعتی چەند بەناز درێژێ دەکا و دەخوێنێت تەعیاتی بەگەی لەسەر جێڕم تاگوندی بیرە باعتی ئەحمەد بەریتانی سەرچاوی فەنگەیاتی بۆ هەر ڕێباز بنیانیم ئەو بەندانەی خەڵاتی سەروەری زێڕینگر بە خۆم دەمرم لە باتی پایەدار بێ کاگڕەوەن دەڵێی پاشای وڵاتی بۆ ڕابەرفی تەریم بیبینم بە قەپاتی ئۆسکار بەریتانی پایەدار بێ خوایەم سەروەری زیباتی لە خۆشیە ئۆسکارەی نایڵێ بە کزوماتی نایڵێ بە کزوماتی پێشتر چەنداتم دەنجیدا دوو زەلا لە زیرانەشیان پرسیم گوتم چییە مەسەلا گۆتی چت نەزانیوەم بەبووشی دەڕواگەلا ڕۆیشتی و بەجێشتی بێچێشە و بێعەرقەلا ئەم نەزانی فەساری دەگاتە ئەو مەرحەلا لایەگەڵم بێ پەیمانە دەگەم بەو مستەقبەلا سینگ ڕۆژنامەی کەیان تێدایە سەد مەسەلا بیلا مەجاخی ئەو ئوستازی جەدوەلا ئەحمەد بەریتانی کارم کەوتۆتە پەلا